باران تەنها هاتنە خوارەوەی ئاو نییە لە ئاسمان، بەڵکو بۆ زۆر بەمان کۆمەڵێک چیرۆک و یادگاری تایبەتە. دەنجی باران هێمنی بە ناخمان دەبەخشێ. بۆ زۆر بەمان باران ئارامیە. کاتێک کە باران دەبارێت بەشێکمان حەز دەکەین لە پەنجەرەوە سێری باران بکەین، بەشێکی دیکەمان حەز دەکەین لە ژێر باراندا پیاسەیەک بکەین یان لەگەڵ ئازیزێکماندا گفتوگۆیەک بکەین، بەیەکەوە دابنیشین. یان لە کاتی بارینی باراندا زۆر بەمان حەزمان لە خواردنێکی تایبەتە، حەز دەکەین خواردنێک بخۆین. کاتێک کە باران دەبارێت کۆمەڵێک چیرۆکمان بەبیر دێتەوە، یادگاری شیرین و یادگاری تاڵ. جا من ئەمڕۆ گفتوگۆ دەکەم لەگەڵ بەشێک لە هاوڵاتیان لە شاری هەولێر، لێیان دەپرسم کاتێک کە باران دەبارێ چیتان بەبیر دێتەوە؟ بۆنی باران، دەنجی باران چەندێک ئارامیتان پێ دەبەخشێت؟ ئێوە وەکو هەمیشە بیسەر و بینەرمان بن. سلام علیکم. عليكم السلام ورحمة الله وبركاته. بارینی باران تەنها ئاوەکە لە ئاسمان دێتە خوارێ یان هەستێکی تایبەتیش بە تۆ دەبەخشێت؟ وخدای بارینی باران رحمەتی خوایە. پێشان باران هەموو دەمێ ناوی بە ڕەحمەت بدرایە، بەرەکەتی خوایە. خوای گەورەش فەرمی وجعلنا من الماء كل شيء حي، یعنی هەموو مردی و زیندەکانی حتا دار و بەرد بە ئاوێ گەشە بنەوە. بە تایبەتیش دڵی ئینسانەکان ئەوڕۆ قەناعەتیان وا لێ هاتووە کە باران ڕزق و ڕۆزیە دا و ئەوەیەدا، بەس بەڕاستی پێ بڵێم ئینسان بە قەناعەتەوە داوای ڕزق لە خوای بکە، بارانیش ئەبیتە سەبەبێک لە مەوزوعەکان. زۆر باش. ئەتوو لێرە خەریک کەسابەتی کە باران دەباری، با بڵێم چۆن سەیری دیمەنی باران بارین دەکەی؟ دەچیە بەر بارانەکەیان ئەلێرە بەستەمەشای دەکەی و درت پێ خۆش دەوی؟ بەخوای لەو کاتێ بۆ باران تقریبا ساعت سێ شەوێ بۆ مارم لە مەغموریە، ئێکسەر هاتمە دەرێت چوومە بەر بارانێ. ئەوەندە دوایەکی ئەمزانی کردم، یعنی دڵم زۆر خۆش بە هەرچەندەم فەلاح نیمە و کەتیمەوێن دەرێم، بەڵام خەرکەکە بەڕاستی کە سپەینی هەردەستیەوە دەچێ مزگەوتێ ناو خورک و خۆشیان هەیە لەبەروێن دەرێ هەمووی فەلاحە، بە تایبەتی فەلاحەکان دڵیان زۆر خۆشە بێ، وەلەو بەعام خەڵک دڵی خۆشە بێ، بەڵام بە تایبەتیش ئەوان. ئەی لە کاتی بارینی باران هیچ خواردنەکەی حەز بکەی بیخۆی و کاتی؟ بەخوای دا خواردن قەدیمان زۆشتی خۆش هەیە کە بیخۆی، شەوچەڵەی پێ دەڵێن، مێژ و جویزە، هەنجیر و جویزە، لەو بابەتانە هەنارە، ئەو زۆرە خواردنانە کاتی بەفرەبارێ بەفر دۆشاوە وەڵحاصل ئەو شتانە. ئەی قەت بووە لەبەر باران قەلبت تەواوتەڕ بوو بی یان نەخۆش کەتبی؟ بەخوای وای لێ هاتووە، هەرێوەڵە جارەوە هاوە مەسەلەن زۆر تەڕ بووینە، دوایش سەرمامان بۆ بەسەردا هەندێک نەخۆش کەتینە. باش. بە خۆت حەزت لە جەوی باراناوی یان حەزت لە جەوی خۆر و وشکە؟ بەخوای جەوی باران تەوان جەوێکە تایبەتە، کەسنی حەزی لێ نەبی، بەڵام ڕاستی لەو ئاخیرەش دوو زۆر باران پێیا بووە. بارانی غەزەبیشمان هەیە، هەر کاتێک کە ئینسان تێدا مرد کە ئینسانێک گیانی لە دەستدا ئەوە غەزەبە، دەبی ئینسانەکان فکرکەنەوە. ڕاستی پێ بڵێم هەموو بارانێک ڕەحمەت نییە، باران هەیە غەزەبە، کە ئینسان تێدا مرد زەرەرمەند بوو تێدا ئەوە غەزەبە، ئینسان دەبی بە خۆی دابگەڕێتەوە. ڕاستی پێرم پێویستی بە تۆ بەیە، بە تایبەتیش ئەگەر فکر لێ بکەین و لێ ڕاحەزم لێ ڕابگەینم هەموو فکرە ئیسلامیەکان و بە تایبەتیش جەنابتان ڕاستی لە نوێژی سبەینە زۆر زۆر کەمتر من حەزم لێ ئەو بوتەیە ڕابگەینم، بە تایبەتی لە مزگەفتێ مزگەفتان چۆل کردیان ئەو جەهۆیەکەی لە چاجێرنەوە نازان. حەزەوەی کە لە بیرت بی بارانی پێشتر زۆرتر نەبوو، ئێستا کەم باران دەباری نیە؟ زۆر باش. لۆم باس کە با بزانم چی یادگاریەک لەگە بارانێ هەیە لە کاتی بارینی باران، چی یادگاریەکەت هەیە؟ بۆنەوە باران پێشتان زۆر دەباری، زۆر بە کەن دەهات هەموون، یعنی ماشەڵڵا باران کەن دەبێ هەروە دەکە باران دەباری کەن دەهات دەڕۆی خۆش بوو،
خۆش پیان پێشان زۆر پیان دەڕۆیشن بارانی دەدان لە ڕێ مەکتەبێ لە گوندان لە گوندان ئەوم لە باسکەیانە کە دەچونە مەکتەبێ بەبە بارانی و باران لێ دەدان و قەلبتان تەردەبوو ڕانە دەوەستین کەەوە مەسم لە مەکتب من لە گوندەشت کە بوو کە داوام خلاص دەبوو خۆ نابای ئەمە ڕاوەسێتە باران خلاصەبی دەهاتینەوە دەڕۆیشتین جێمان نەدەدا بارانی خۆش وان سەردەمەکە وڵ ئەو دەمی خۆش بوو ئەو دەمی لەو دەمی خۆش بوو. ناوەڵی وەڵا زۆر باش ئەدی کە باران دەباری بابزانام ئەتو حەز لە چ خواردنەکە هەموو دەنگ ئاس دەخوارنی بارانی بێباران و قەیناوە هەنزستان هەندە خواردنێ تایبەت خۆش پێشانی عالەمەژان بەڵانە بەلەزەری پێش خوا بوو نان و هێکە کتەبای نان و چاکتەبای بە بیش ئەی باش مادەم باسی ئەو پێشتری بکەین کەزستان بوو کەزستان دەهات خەڵکەکە چی دەخوارد چ خواردن چ تایبەت زانە خەرکسی بلە گوندانی چیە بوو کارە هیچی نەبوو چی نەبوو ناڵە ساوار و ڕۆژ گەرمە قوتاب ئەگە یەک حیواندار بە کەشکە یاندان و کەشەبایەن چیا پێش هیچ نەبوو دەشتێک چی لێ نەبوو ناوەڵا پێشتەشی بەخێر بن سەرچاو سپاس دەکەم سەلامەت بی ئەوە ئەو داش خۆی گەورە ڕەحمی پێکردین ئەمە بەڕاستی زۆر مستعقلینە بارانباری مستعقلینە ناخراپین خراپین یعنی پێویستە بە خۆمان دابچینەوە والله زۆریش زۆر خراپین ئەزە ئینشاءالله خۆی گەورە بە خراپەی نەکرێ وزارە دەبا عەلەمەکە با بە خۆ دابستەوە ئەوە بەڕاستی باشجینە خراپەکەمان زیاتر بووە خراپمان زیاد ئەرێوەڵە ئەتو پێم ڕێکاتەکە باران دەباریتن چەند هەز بە ئارامی و ئاسوودەی دەکەیت تێشتیوە هەر بە خۆت ئەلکترۆنیەن درت خۆش دەبی جەوەکە ساو دەبی هەر نەحمەتەکە لەو گۆڕەی هە بە خۆی نەحمەتە باران مێشکیش ساو ئەرێ وەڵڵا مێشتیش ساو دەبی ژاوەی لە ناو دەروونت هێ نامینی هیچ نامینی ئەرێ وەڵڵی بەسخوای گەورە ئینشاءالله بە خراپەی مە ناکە زۆر باش کە باران دەباری تەماشا دەکەی ئەو ها لە پەنجەرەی یان دێ جادەی پیاسی دەکەی چ دەکەی لە کاتی بارینی باران وەڵڵا هەم بە خۆم عەزم لێ لە بارانەکەی بم هەر عەزم لە بارانەکەیە حەزت لێیە پێم کەویا حەزم لێ تەڕ بم گەلە هیشتین با تەڕ بینەوە حەز دەکەی بارانت پێکەی وەنیا وەڵڵا زۆر باشە ئەی لە زستانە کە لە کاتی بارینی بارانە با بڵێم شت فرۆشتنەکانی تو مشتریت باشە کەمە مشتری ئەوە بازار عادی خۆیە دەستانان و هاوینا فەرق ناکات با دستانان باشترە دستانە عالم زۆر دەخوا ئەرێ وەڵڵا بەس دستانان بازار خۆشتە بەڵام ڕستق عادی خۆیە باش هیچ زیادگارێکت هەیە لەگە بارینی باران نە بەگچکەی بە گەنجەتی بارانباری بە خودای ئەمە زۆر لە بارانی بووم چکە زۆر تەڕ بووی پیاوی کاسب هەموو دەبێت بە بارانیە لە بە گەرمایە چ ڕۆژاک لە زستانی زۆر تەڕ بووی زۆر کەتی بەربارانی وەڵاهی یەک ڕۆژ نەبی زۆر زۆر عنی بەڕاستی تەڕ بووم عەزم لێ بوو تەڕ بووم باش تەڕ بووم پاشی بارانە کڕ بووە بایەکی هینا بڕوا بکە شقەی دانمدا لە سەرما زۆر سەرمان بوو نەمزانی ئەو باە دێ ئەو کاتی باران بوو سەرما نەبوو دوایەوە کڕی کردەوە بایەکی هات بایەکی سارد لە دگۆ موسا بۆ نەخۆش نەکردی قەڵقە لەبی ناکەم بەرێ وەڵڵا نەخۆش ئەرێ وەڵڵی سلام علیکم عليك السلام ورحمة الله بخير. سلامت بێ باسی بارینی باران دەکەم کاتێک کە باران دەبارێ بابزانم چەند هەز بە ئاسوودەیی و دڵخۆشی دەکەی سرەتا بەخێر بێن باران ڕحمەتی خۆی گەورەیە کەوا دەبارێت بەسەر بندەکانی طبعا ئەم ڕحمەتە بەس لە بۆ مرۆڤی نییە لە بۆ ئاژەڵ و ڕۆک و دار و درەختی شاکەوە خۆی گەورە دەیبارینیتن دەی استفادەی خۆی هەیە طبعا نەبارینیشی لە بۆ مرۆڤ پێهۆی وشکە ساڵی کە زەرەر و زیانەتی زۆری هەیە کاتێک کە باران دەبارێ بابزانام چه هەستە تایبەت لەلا دروست دەبی طبعا هەستێکی خۆشی هەیە کەوا باران دەبایەتن لە بۆ ئینسانی کەوا باران هەم ڕحمەتی خۆی گەورەی کەوا دەبایەتن لە بۆ سەر زەوی زۆر باش کاتێک کە باران دەباری دەچێ بەرباران یان لە پەنجەرەوە سەیری دەکەی یان ئاوا لە بازار تەماشای دەکەی و حەز دەکەی هەرەوە دیقەت بدێ بارینی باران وڵە هەر لێکوانێ لە پێش دوکانەکە سەیری دەکەمانی ناچمە بەرباران ناخێت زۆر باش بۆنی باران هیچ یادگاریەکت بە بیردەینتەوە ئەکیید بەدیکو هەلک بچووکی و کەوات و مەسەرم بۆ باران باریوانی هەر لە بۆ ژانی شرانی بۆنی باران هەر زیکرایەتی خۆی هەر هەیە کە باران دەباری حەز دەکەی چ چاڵاچێک ئەنجام بدەیت چ کارێک بکەیت کە باران دەباری کاری خۆم کەوا لێکوانێ دیکەم و هەروە ئەی ئەگەر باسی خواردن بکەم
کە باران دەباری حەز دەکەیت چ خواردنێک بخۆی ئەکییت خواردنەکوی دوایەکان ئێستا بخۆی لە وەختی بارانی زۆر چاکە ئێستاکەەوە هەیە خستنەوە بە ئەو خواردنانێکەوە بە زستانان هەیە دەخورێتن یانە خواردنی وەکو پاقلە و شێلمەکەوا بە زستانان دەخورێتن ئێستا کەوابی خۆی ئاینتام و چێتەش خۆی هەیە تایبەتە کەسێ حەز بکەیت لە کاتی بارینی باران پیاسی لەگەڵ بکەی خواردنش لەگە بخۆی نەخێ ئێستا ئاین تقریبا هەرەوە لەگە برادە ئێستاکەەوە هەبیتن بەڵێ سەمسم برادری نێزیک بیتن یان لەگەڵ ماڵەوەبی مەسەرەن پیاسە بکەی بڵێ خۆشە ینی ئێستاکەەوە پیاسی بکەیت سلام علیکم عليكم السلام بخير بيت سلام عليكم یەکەم باران یم ساڵیش دەخوای بە زیاد بیباری لا خويا بزاف بابزانم چەندرت خۆش بوو و باران چه هەستی تایبەت لات و باران خير وبركته والله باران زور خوشه خير وبركته لو مش تشي لو حيواناتي لو بشي لو مش تشي کە باران دەباری چت بەبیر دێتەوە كنا والله یادگاری زۆرە على والله الزور على جا پێم خۆشە یەک شتم لەو ژێڕەوە کە لە وەختی باران بارینێ ڕوویدابی لە ژیانی تو چ خۆش بی چ پێکەنی ناوی بی خوا نەخواستە ناخۆش بوو بی والله يتي عمري ناخذ نيتي خوشه باران زۆر باش على والله کاتێک کە باران دەباری حەز دەکەی بۆ نمونە لە پەنجەرەوە سەیریکەی یان پیاسی بەرباران بکەی یان بنووی یان شت بنووسی ايوه خوشه باران اول شيء خوشه يعني خير وبركته زور لە کاتی بارینی باران لە زستانە حەز دەکەی چ خواردنێک بخۆی والله خواردنا قديمه كان زور خوشه وەکو وكو كفتا مثلا برين دور ما او شتانه زور خوشه دۆغەوە دو غواج وانە ألو. سەر و پێش خۆشە والله يسر في زين يعني انسان له 8 وبرك دەبی ئاگا لە خۆت علي بخوي باجنيا کاتێک کە باران دەباری هی زیادگاریەکەی بەبیرە دەبێتەوە وڵا وەکو یادگاری زۆرە بەڵام کە باران دەبارێ عادەتەن ئینسان فکری لۆ خواردن دەڕوات خواردن خواردنی کوردەواری خۆمان وەکو کفتە سەر و پێ ئەو شتان حەز لە کامیانە وڵی ئەمن لەگە کفتە زۆر دۆستم کە زستاندادی با بڵێم لە مانجی چەند جار بە ماڵی دەرێ کفتم لە ئامادە بکەن وڵا زۆر یانە هاوینانش هەردێ خۆین بەس زستانە زیاتر. زیاتر زستانان یانە هەر ئەکە دوونێ برین پێرێ گوتیان سبێنێ باران دەباری یەکسەر چون گۆشتمان کڕی دا کفتەی چا بکەن دوایە کفتەمان خوارد بەبێ باران دوونێ کفتەمان خوارد لە پاشان بووە باران بەس باش بوو ڕەحمەتەکی باش بووە الحەمدولیلا بارانەکی باش باران ڕەحمەتەوەیە بالضبط باران کە باران دەباریتن حەز دەکەی با بڵێم ئەو بارانە لێت بدا یان لە پەنجەرەوە سەیری دەکەی یان لەگەڵ کەس هەیە حەز بکەی پیاسی لەگەڵ بکەی لە وەختی بارینی باران بەخوا باران هەوەچی گوتمان ڕەحمەتە ڕەحمەتەکی خوایەوە باران و خۆش باران پێت بکەی خۆشترە بچێ دەرێ بچێ ماڵە خزم پیاسەی بکەی بەو شێوە یعنی کە باران دەباری لە شەوکانی زستان وانە زیاتر حەز دەکەی پەیوەندی کۆمەڵاتی بێز بکەی و سەردانی خەڵکی بکەی تەبعا سەردان لەو کاتانە گەلە خۆشە بچێ ماڵە خزمان دانیشی مەسەلەن بە میێوانی بچی نانی بخۆی لەوێ چایە قاوە دادەنیشی چار قسەی خۆش دەکەی قسەی قەدیمان دەکەی خۆشتەریانە ناچێکن خەسوود غەزورت ئەو هەر لە هەمیان خۆشترانە تو ئەگە تو چێ مالە غەزورت یانە حساب کام و دنیای تووە ئەدیکۆ خۆشبی زۆر سپاس زۆر مەمنون بەڕێزی عليكم السلام ورحمة الله وبركاته بخير بن سلامەت یەکەم باران باری ئەو ساڵ لەخوای بە زیاد بی الحمد لله سپاس بخير چەندرت پێ خۆش بوو والله أوندا دم في خوش ورزان هم لهم دباري الحمد لله عليه والله ولا عیژنی والله هيك لا والله أو إيش كار ما لخوا بزياد هيك من جي بيج من لخوا بزياد الحمد لله بس والله وزامنهم باريا ئینسانی مسلمان بە بارینی باران دڵی خۆش مسلمان الحمد لله لخوا بزياد سلامتکە کە باران دەباریتێن چه هەستەکە لەلا دروست دەبی والله هسه خوش ما لا دوز دبي حد من هاد مؤمن بو تيد وتاري بو عردي بو همش تشي استفاده هي بلا هذيك باران نباري وش كساريه معنا هم او حيواناتها هم لبسان دمري هم تيد وتار لبسان دمري همش بيزقل خوش ما کاریگەری لەسەر ئاوی ژێر زەوی دەبیتن کاریگەری بەری لە سەداسەد کاریگەری زۆر هەیە لەبەر چەند ساڵە ماوەی چەند ساڵێکە بەڕاستی یعنی وەکو جاران باران ناباری جاران باران زۆر دەباری لە پاییزێەوە باران دەباری لە مانجینەوە باران دەباری ماشەڵڵا ئێستاوە 20 11 تازەەوە یەکەم باران لەخوا بە زیاد بێت ئێستامە تینوی بارانی
طبعا وانیا الحمد لله والله باش الحمد لله غفارم كا سێباران کەوها باری وەلو کە مازان دەشتی هەولێر ئەوانەی نەگرتەوە بەڵام لای زاخۆ و سلێمانی ئەوانە بارانش زۆر باش باری لە خوا زیاد بێ لەخوای بەزیادی چەند دوعات کرد تا باران بباری والله هم ئینشاءالله دوعای هەر دەکەین هەموو کاتێک لە خوا زیاد کاتە کە باران دەباریتن هیچ زیادگاریەکەی بەبیرت بێتەوە والله ئەرێ وڵای یادگاری زمانی حتا و پێنج و هەشتاکان ئەوانە گچکە بووین لەگەر ئەوە برامەکە خاڵدی برامە پێکەوە تەپکەمان دانا بۆچی بەفر و باران دەباری ڕخر شوێلەکە گرتنی بووی شوێلەکەمان دەگرت ڕۆژێ یادگاری تێ لەگەی یادگاری چۆنە پێ 55 ساڵ بێکەوەی ئەو کاتی خۆشتر نەبوو طبعا ئەو کاتی خۆشتر بوو بەڵام مەزان چۆنە ئەو کاتش ئێمە یعنی ئێمە منداڵ بووین هەستمان بە ناخۆشی نەدەکرد لەبەرەوەی ئەو کاتی لۆ دایک و بامان لۆ ئەوانەی کە بە تەمەن بوون ئەو کاتی ناخۆش ئێستا ژیانش گەلە خۆشە لە خوا بەزیاد بێ بەس مەسەلەی بێ بارانی شتەکە ئەوە شتێکی خواییە و ئینشاءالله ڕەحمەت دەباری ڕەحمەتی بارانی بە ڕەحمەت بەسەرماندا دەبارێ بۆنی باران خۆشە لەلا ئەرێ وەڵڵاهی دوێنێکانی جەوەشی هەبوو ئەشتی وا هەر نەبوو با بزانم لەگەڵ بارینی باران چه هەستێک لەلا دروست دەبێت چەند دڵت خۆش دەبێت وڵای جا هەر کەسێک بە باران دڵی خۆش نەبێ یعنی علامەتی ئیسفامی لەسەر ئیمانەکەیە بۆچی ئێتەوان لە ئینسانەوە لە بام ئێمە فەلاحش نەوین هەمووی ژیانی لەسەر دەستی فەلاح لە ئادەمیزادەوە هەتا هەموو ژیان لەبەرێ با پرسیارەی خواردنی بکەم کە باران دەباری حەز لە چ خواردنە چییە وڵای عادەتەن دەڵێن کە باران دەبارێت سەر و پێ و دۆینە و ئەو شتانە سەرپی لە دەری دەخۆیان لە ماری بە حیاتی لە دەرێ نەمخواردووە لە ماری ئارێوەڵ داشم داران بە لەزت ئازر دەکە طبعا زۆر زۆر لێ رازی بەڵێ دەبین تۆ جوایە لێرە بابێتەوە بێزگە سەر و پێی چیدی کە لۆت ئامادە دەکا بە زستانە لە کاتی بارینی باران حەز دەکەی بیخۆی چێژی لێوە دۆینەش زۆر تایبەتە دۆینە دۆینە بەڵێ بە کەشتی بەس ماشەڵڵا ئێستا کەشتی ساغ نەماوە نازانین لەکوێ بێن بەس ئەتۆ حەزی پێ دەکەی ئامداریش دەخۆن کوڕەکان بەس بەخۆ بە خێزان بەس خۆت خێزان ئارە بەخۆ زۆر باشە ئەی یادگاری تێت و لەگەڵ بارینی باران تەڕ بووبی سەرماد بووبی نەخۆشکەت بی یادگاری شیرین تاڵ هەزار جاران ئێمە لە بێشچێڵەوە بۆ بێتواتە کە نیوس هاتە ڕێ پۆلیەک و دووی تدایی بووین بە پێیان چوین هەزار جاران تەڕ بووین و بە بێوەی زل هەبێ بگۆڕی و وشک بووبیەوە زۆر باش کە باران دەباری قەت دەچێ بەربارانی دەر باقیسەکە و بارانم پێ بکەوی حاز بە ئاسوودەی دەکەم یان بەستە مەشای دەکەی وەڵایی جاران بەس ئێستا نا ئێستانە ئێستا تەمەنێک هەیە وڵوانێت لە خۆی سەرماد نەبێ بەڵێ هەروەڵە بۆ خۆم ئەوەمە سەرما بردوم زۆر باشە خوا سەلامەتت کە سەلامەت خوای گەورە ڕازی بیا ڕەبی ئامین هیوادارم هەمیشە تەندروستێکی باشت هەبی ئەجمعین لەگەڵ هەموو مسلمانان کە ئەوسا کەسێ وعدت پێدابی لە جەوی باراناوی دەوعەتی بکەی خوارد نەچل و ئازرکەی ناوەڵە کەس نییە کەس وعدی پێ نەدای کەس شوادی پێ نەداوە کاکە ئەتو ئەو جارە وعدی پێ بدە بیبەکە نەخۆت من نەودیم لە ڕانیم چاوی بڵێ جاوزسانەی سەرەکی لێ بدە ئینشاءڵڵا جەوەنی ئێستاتم لێرەمە ئەو شو بەس دەواتی دەکەی ئەو شەو ئەگەر لە کلمەوین تۆڵا دوێنێ مادام حەزی لە دوێنێ دوێنم کەشکم لە ئێرانە هینا ئەو هەفتەی بە دوێنەی داوەتی دەکەم ئەگەر حەزی لێ زۆر باش کەس وعدی دەوعەتی پێدای خۆ ناوەڵا ئەو زمانە چێ داوەت بەشێدا کەسی بەبییر نییە ناوەڵا بەخێر بێ سەر چاوان گەلێک بەخێر بێنیا خوا دەستان خۆش بی بەخێر بێ سەر چاو لە شاری قەڵاو منارەوە سەرنجی وڵاتیانمان بۆ ئێوە گواستەوە لەسەر بارینی باران کاتێک هەروەکو گوتراوە کاتێک باران دەبارێ لە ئاسمان دێتە خوارێ بروسک و گرمەی هەورە نیشانن بۆ خوای گەورە جا کاتێکە باران دەبارێ ئێمە کۆمەڵێک یادگاریمان هەیە لەگەڵ بارینی باران خۆشێکمان حەز دەکەین پیاسە بکەین لە ژێر بارینی بارانە
بەشێکمان حەز دەکەین دابنیشین و سەیری باران بکەین هەشمانە لە کاتی بارینی باران حەز دەکا یادگاریەکانی بنووسێ یان لەسەر بابەتێک شت بنووسێت هەشە لە کاتی بارینی باران حەز دەکا بنووی جا باران کاتێک دەبارێت ئینسان هەز بە ئارامی دەکا هەز بە ئاسوودەی دەکا هەز بە نوێ بوونەوە دەکا ئیتر ئەمڕۆ ژیان بەرگێکی نوێی پۆشیوە ئێمەش پێویستە لەسەرمان کەمێک هەز بە ئارامی و ئاسوودەی بکەین تۆزێک لە ژاوەژاوی دنیا دوورکەوینەوە کاتێک کە باران دەبارێت کەمێک ئاوە ڕابمێنە لە دیار بارینی باران بۆ ئەوەی هەز بە ئارامی و ئاسوودەی بکەیت هەز بکەی ئەو نیعمەتەی کە خوای گەورە بە ئێمە بەخشیوە چەندێک گەورەیە تا پرۆگرامێکی دیکە ڕێز و سڵاوی ئیبراهیم زیاد قبول بکەن خواتان لەگەڵ